طبعا ئەوە ئێستا هیوایە دەبینی دەرەوە سێ خۆی پێمانجیەکە ئەوە تایمی کڕەنجە باش نییە گەڵەوەی دانەنەی دەلەرزی دەنجی خۆش ناوێ مەچینەی باش نییە نێزیی بە 240 دۆلاریە عادیەکەی برێن ئەسلیەکەی لە شەریکی BMW هەیە بە تقریبن بە 550 دۆلاریە یەک پارچشتی ئەوها ئەمن خۆچ هیچم لێ سەرف نەکردە کە بتانی بە خۆ دروستیکەی لۆنا چ مەسرەفی نەبوو لۆ بچم 240 دۆلاری پێدەم ئەی بینێ 10 دقیقە حسيني